وە لە ئایەتێکی ترا اللە سبحانە وتعالی ئەفەرمێ فانکحوهن بإذن أهلهن محصنات غیر مسافحات ولا متخذات أخدان. سێ مواصفاتی ناشرین ئەهێنێ کە لە هەر ژنێکا بوو بەلایا نەچی نەیهێنی. بە من مەڵێ مامۆسا چی بکەم، ئەمە ڕێنمایی اللە جل جلاله لە قورئان. فەرمێ ئێوە بچنە خوازبێنی ئافرەتان، بەڵام چۆن؟ لە فەیسبوک، لە سناپچات، لە تۆڕە کۆمەڵایەتیەکان، لەسەر جادە، لە زانکۆ، لە کافتریا، لە مەعهەد؟ نا، فەرمی بإذن أهلهن، لە کەسوکاری داوای کە. کەسوکاریشی کێیە؟ مەبەسی باوکێتی، دایک بۆی نییە ئافرەت بەشوو بە. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ لا تزوج المرأة المرأة ولا تزوج المرأة نفسها. ژن بۆی نییە ژن بەشوو با و ژن بۆشی نییە خۆی خۆی بەشوو با لە تۆڕە کۆمەڵایەتیەکانە. باشە ئەفەرمێ انما الزانیە تفعل ذلک، ئەوە ئافرەتە زیناکارەکانن وا ئەکەن، خۆیان بەشوو ئەیەن بە دزی کەسوکاریانەوە، یەکتری بەشوو ئەدەن بە دزی پیاوەکانیانەوە، ئافرەتە زیناکارەکانن. ئەمە وەسفی رسول اللە صلی اللە علیە وسلم بۆت، بۆیە خۆو مەدزەرەوە لێی. جا کە مەبەستی زیناکارەکان واکەن یەعنی کردارەکەی وەکو ئەوانە، ڕەوشتەکەی وەکو ڕەوشتی ئەوانە، ڕەوشتی ئافرەتی موسڵمان بەو شێوەیەیە کە ئەگەر بێت و فیرعەون ها زینوو بێتەوە موسڵمان بێ و بێتە داوای بە کافرینە ئەڵێ باوکم هەیە برام هەیە. وە ژنی چاک ئەو ژنەیە کە دێنە داوای کچەکەی ئەڵێ باوکی هەیە برای هەیە، نەک هەموو شتێ ژن بیبڕێنێتەوە دوای پیاو پێی بزانێ دوای باوک پێی بزانێ. کە بە داخەوە ئەمڕۆ ژنانێک هەن هانی کچەکانیانیان لەسەر دڵداری، باشە ئاخر کەس باوکەکە پێزانێ، ئاخر کەس باوکە پێزانێ، بۆ؟ چونکە خۆشی پێش ئەوە بە جی باوکی شووی کردووە و خۆی خۆی بە شوو داوە، بە دڵداری شووی کردووە، بۆیە سبەینێ کچەکەشی وا پەروەردەکان، جا دوای باوکەکە پێزانێت تووڕا بێت، تۆ خۆ دایکی داوا هێنا، وەش تووڕە بووی، خۆ دایکی دوا هێناوە، بۆ خۆ هارەکەیت و شێتە بی لەم ژنە. خۆ پیاو بوویتە دایکی و داوا کردایە لە باوک و دایکی، ئەو وەختە دایکیشی تێگەشت کە ئەبێ ئەم کچەی لە باوکی داوا کرێ. تۆ وات نەکرد. بۆیە فەرمی بە ئیزنی کەسوکاریان بیانخوازن. بەڵام با چۆن بن؟ محصنات. یەعنی داوێن پاک بن. داوێن پاک بن بە مەعنای کەلیمە خۆیان پاراستبێ. غیر مسافحات، سەفیحە نەبێ، حەیای تکا بێ، حەیای چوو بێ. هەرچی تۆڕی کۆمەڵایەتیە باسی کە، هەرچی پەیجە هەواڵی دانێ، ئەوە زینای لەگەڵ فڵان کردووە و ئەوە جیکڵاسی لەوێ وەرگرتووە و ئەوە لەوێ خۆی ڕووت کردووەتەوە، ئەمە لەوێ خۆی بایاوە، ئەوە لەوێ گۆرانی وتووە. نا، نەکەی، ئەمە سوودی نییە. ئەوە ئەوەنە عەمرەی کردووە، ئێستا فێری ئەوە بوون. جا ئێستا ئەمانەش نەسیحەتی گەنجەکانمان ئەکەن. خەڵکیش ئەڵێ قسەکانی ڕاستە. جوێن بە مامۆستا ئاینیەکایە کە ئایەت و حەدیثی پێ ئەڵێ، بۆ ئەڵێ قسەکانی ڕاستە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە. جا میللەتێک ئەوانە پێشەوایان بن کە اللە جل جلالە لە بارەیانەوە ئاوا فەرمێ، قوڕ بەسەری ئەو میللەتە. بۆیە فەرمێ سەفیحە نەبێ، حەیای تکا بێ، ڕژا بێ، بەناوبانگ بێ بە داوێن پیسی. بەناوبانگە بە داوێن پیسی، ئیتر خۆ لەوە زیاتر چی؟ وە ئەفەرمێ چی دوا ئەو؟ ولا متخذات اخدان. ئەمەیان لە هەمووی خەتەرترە. وە ئافرەتێک نەبێ پێشتر دۆستی هەبووبێ بە دزیەوە، boyfriend ی هەبووبێ. لەو ئافرەتانە مەهێنە کە پەیمانی نهێنی هەیە، ڕووبەڕوو بە پیاو گەشتووە، خۆی و پیاوەکە لە خەلوایە، بە هیچ شێوەیە نەیهێنی. ئەمە ئایەتی اللە جل جلاله. خۆتان بڕۆن تەفسیرەکەی بخوێنەوە. ئەم سێ مواسەفاتە لە هەر ئافرەتێکا هەر دانەیەکیان هەبوو نەچی بەلایە. باشە ئەو سیانەی تر لە هەر ئافرەتێکا هەبوو بیەنە لێی مەترسن.